نزیکەی سێ حەوت و دوایەوەی سەرۆک ترامپ ئەمریکای لە ڕێکەوتنی ناوچی ئێران هێنادە ئاماژەی استراتیژی نوێ لەلایەن بەڕێوەبەرایەتیەوە لە گۆڕەدان. وەزیری دەرەوە مایک پامپۆ کە سەبارەت بە ئاسایشی ئەمریکا لەگەڵ ئێران چارچێوەیەکی 12 خاڵی دیاری کرد بە بەشی فارسی دەنگی ئەمریکای کود، ئامانجەکە ئەوەیە کە ڕێبەرانی ئێران لە بەرامبەر خەڵکدا بە بەرپرسیار دەزانرێت. ئەو دوازە خاڵانە کە من ڕیزم کردووە زۆر سەرڕاستن. ئێمە داوایەکی زۆرمان لە ڕێبەرایەتی ئێران نییە، تەنیا وەک ڕێبەرانی ئاسایی ڕەفتار بکەن و خەڵکی خۆتان تاڵان مەکەن. پارەی خەڵکی خۆتان بۆ کاری مەترسیدارانەی نێو سووریا، یەمەن، لوبنان و عێراق بە فیڕۆ مەدەن. وڵاتێکی مەزن بنیاد بنێن، سەرچاوەکانی هەتانە بۆ وڵاتی بەکاربێن. گوشارهێنان بۆ سەر ئەو کۆمپانیانەی کە کاری بازرگانی لەگەڵ ئێرانی دەکەن بەشێک لەو هەوڵەیە کاربەدەستان هیوادارم ببنە چارەسەرێکی دائمی تر، وەگەڵ کاربەدەستا بە دەنگی ئەمریکای کوت. ئامانجی ئێمە ئەوەیە پەیمانێکمان هەبێت و گەلێک ڕێگای جیاواز هەیە کە دەکرێت لە پەیوەندی دوولایەنەدا گۆڕان پێک بێنێ. ئێمە لەگەڵ ڕێکەوتنی ناوەشی ئێران ڕووبەڕووین کە تەنانەت ناوی ڕێکەوتنی لەسەر دانانرێت، بەڵکو پلان بۆ کردارە، تەنانەت واژۆش نەکرا. بەڵام هەندێک توێژێنەر دەڵێن گەیشتن بۆ ڕێبازە نوێیە بەبێ پشتیوانی هاوپەیمانانی ئەوروپای و هاوکاران لە هەرمەکەدا جێبەجێ ناکرێت. ئەگەر نەڵێن هەر ناکرێت، بەڵکو زۆر سەخت دەبێت بە یەک چارچێوە بگەیت. وە پێم وایە ئەوروپیەکان ڕەوانگەی دروستیان هەیە و دەزانن کە ناتوانن ئەوە ئەنجام بدەن. دەیانەوێت ئەو ڕێککەوتنە ناوەکی ڕابگرن. کەسانی تریش دەڵێن خەڵکی ئێران کە سەرەتای ئەم ساڵ خۆپیشاندانەکانی دژی حکوومەتیان بەڕێوەبەر هەنگاویی گرینگە بۆ ئەوەی ڕێبەرانی ئەو وڵاتە بە بەرپرسیار بزانرێت. خەڵک بۆ خۆیان قسە دەکەن و ئەوان باشترین پشتیوانی خۆیان. بۆیە کاتێ خەڵکی ئێران دەچنە شەقامەکان، ڕخنەی ڕژێن دەگرن لە دەستێوەردانەکانی بۆ دەرەوە. ئەوان دەزانن لۆمە بخەنە سەر کێ. گەمارەکانی ئەم دوانەی بەڕێوەبەرایەتی ترامپ بۆ سەر کەسان و ئەو گروپانەیە کە پەیوەندیان بە عەلی خامنەیەوە هەیە.